ڕێکخراوی بەرگری لە مافی مرۆڤی کوردستان بە بۆنەی ڕۆژی جیهانی مافی مرۆڤ و پەسەندکردنی ڕاگەیەندراوی جیهانی مافی مرۆڤ بەیاننامەیەکی بڵاوکردەوە. ڕێکخراوی مافی مرۆڤی کوردستان ڕایگەیاند کە زیندانیانی سیاسی و مەدەنی ئازاد بکرێن لە بەشێکی بەیاننامەکەدا هاتووە بەداخەوە لە ماوەی ئەم ساڵدا بە تایبەت پاش هاتنەسەرکاری ڕوحانی پێشێلکردنی مافی مرۆڤ و فشارەکان بۆ سەرچالاکانی سیاسی کورد ڕووی لە زیادبوون کردووە. ڕێکخراوی بەرگری لە مافی مرۆڤی کوردستان ڕۆژی جیهانی مافی مرۆڤ و پەسەندکردنی ڕاگەیەندراوی جیهانی مافی مرۆڤ لە خەڵکی ئێران کوردستان و سەرجەمی ژنانە زیندووەکان پیرۆزبایی دەکات و وێڕای پشتیوانی خۆی لە چالاکانی مافی مرۆڤ بە مەبەستی باشترکردنی دۆخی مافی مرۆڤ لە وڵاتی ئێران، نیگرانی خۆشی لە درێژەی پێشێلکاریەکانی مافی مرۆڤ و سەرکوتکردنی ئازادیەکان دەردەبڕێ. بەداخەوە لە ماوەی ئەمساڵدا و بەتایبەت پاش هاتنەسەرکاری ڕوحانی پێشێلکردنی مافی مرۆڤ و درێژەی فشارە سیاسیەکان نە تەنیا ڕانەوەستاوە بەڵکو لەژێر سێبەری و توێژە ناوکیەکاندا وڵاتانی ئوروپاییش بێدەنگیان لە هەمبەر پێشێلکاریەکاندا هەڵبژاردووە و بە پێچەوانەی بەڵێنەکانی پێش هەڵبژاردن هیچ هیوە و ئومێدێک بۆ باشتربوونی دۆخی مافی مرۆڤ و ئازادی و کەمبوونەوەی فشارەکان بۆ سەرچالاکانی سیاسی و مافی مرۆڤ کە لە دۆخێکی زۆر نالەباردان بەدی ناکرێ. لەو نێوەدا محەممەد سەدیقی کە بودوەند بەرپرس و دامەزرێنەری ڕێکخراوەکە کە ماوەی 7 ساڵە لە زیندانداە لەگەڵ هەڕەشەی نوێی ئەمنیەتی بەرەو ڕووبووەتەوە، یان ئاغای عەبدولفەتاحی سوڵتانی کە بە تاوانی پشتیوانی کردن لە مافی مرۆڤ لە حەبسدایە، هەروەها ژمارەیەک زیندانی دیکە بەناوەکانی موحسێنی میردامادی، عەبدوڵڵای ڕەمەزانزادە، مستەفای تاجرزادە، قوربانی بێهزادیان، عەبدوڵڵای مؤمینی، محەممەدی داوەری، حەسەنی زەیدابادی، عەلی ڕەزای ڕەزایی، مەسعودی پێدڕام، سەعیدی مەدەنی، کەیوانی سەمیمی، ئەمیری خوڕەم عیماد بەهاوەر، محەممەدی سەیفزادە و چەندانی تر تەنیا بە تاوانی چالاکی ئاشتی خوازانە و ڕێفۆرم لە گرتوخانەکاندان. لەلایەکی دیکەەوە چالەکانی مافی مرۆڤی کورد بەناوەکانی خوسرۆ و مەسعودی کوردپور و هێندێ چالاکی کرێکاری سینفی دیکە وەکو بێهنامی ئیبراهیمزادە، یەشاری دارولشەفا، مهدی خودایی، محەممەدی یوسفپور و فەرشیدی فەتحی و هەروەها زیندانیانی مەسحەبی بەناوەکانی غوڵام ڕەزای خوسرەوی، محسین و ئەحمەدی دانیشپور و قەنبەری و دیان کەسی دیکە کە حوکمی ئیعدامیان هەیە لەگەڵ دۆخێکی زۆر نالەباری جەستەیی و لەناو گرتوخانەدا بەرەو ڕوون و لەلایەکی تریشەوە ڕێبەرانی بزووتنەوەی سەوزیش لە دۆخێکی جێگەی نیگەرانیدا ژیان بەسەر دەبەن. هەر بۆیە ڕێکخراوی بەرگری لە مافی مرۆڤی کوردستان خوازیاری ئازادکردنی سەرجەم زیندانیانی سیاسی و مەدەنیە و داوا لە هەموو ویژدانە زیندووەکان دەکات هاودەنگ لەگەڵ ڕێکخراوی مافی مرۆڤی کوردستان داوا بکەن کە ئیعدامەکان لە ئێران ڕابگیرێ و کۆتایی بە پێشێلکردنەکان بهێنرێ و هەروەها محەممەد سەدیقی کە بودوەند و ڕێبەرانی بزووتنەوەی سەوز لە زیندان و دەست بەسەری لە ماڵەکانیاندا ئازاد بکرێن. هەژدەی سەرماوەزی ساڵی 1392 هێتاوی ڕێکخراوی بەرگری لە مافی مرۆڤی کوردستان. بەڵێ خۆشەویستان بۆ باسکردنی زیاتر لەسەر ئەم پرسە. ئێستا بەڕێز ئیجلالی قەوامی ڕۆژنامەنووس و چالاکی مافی مرۆڤ لەگەڵمانە. کاگجلال سڵاوت لێبێ و ئەو کاتت باش. تکایە فەرموون کە دوا بەدوای هاتنە سەرکاری حەسەنی ڕوحانی چ ئاڵوگۆڕێک بە گشتی لە ڕەوشی مافی مرۆڤ لە ئێراندا پێکاتووە و داواکاری ئێوە وەگ ڕێکخراوی مافی مرۆڤی کوردستان لە ڕۆژی جیهانی مافی مرۆڤدا ڕوو بە بەرپرسانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران چییە؟ ئەو بەیاننامەی ڕێکخراوی مافی مرۆڤی کوردستان کە دەرکراوە هەتر بەر ئەساس و بنەمای ئەوەیە کە لە جەریانی هەڵبژاردنەکانی ئەمساڵدا پرۆگرامەکانی پرێزیدەنت ڕۆحانی ئەوە بوو کە ئەبێت مافی شارەوانی، مافی هەموو کەمینەکانی خۆیان، کەمینە بەتنیکیەکان و مەشهودیەکان، ئەبێت هەموو ئەمانە مافێکی بەتامبریان بێت. بەهۆی ئەوە و ئەوەی کە درزن ڕۆحانیوتی دەوڵەتی من دەسەڵاتی من دەسەڵاتی تدبیرە و دەسەڵاتی هیواداری و ئومیدا ئێمەش هەر بەهۆی ئەوە و لەو بەیاننامە ئاماژەمان کردووە کە ئێستا کە بە قۆڵی خۆیان فەزاکی نوێ لەناو ئێرانە پاش هەڵبژاردنەکان قۆقاوە ئەو انتزارە هەیە کە هەموو ئەو کەسان کە لە چەند ساڵی ڕابردوودا
هوی چالاکی سیاسی مدنی مافی مرو روژانه نوسی امانه جیهوان حکمی زندانیان پیدراوه او هیوه امانه هیا او انتظاره هیا که دولتی کبیر امید بکوانی امانه بسان چشه لناو خوی اکران افر بکات اما وقتی که او که دستی دست ریجه که اینو بو خندران و اعظمین قیامی این مصروحه قیامی این دوسی های اشی امن صروحه دوسی لناو خوی دست بکره لناو مالی خومانو دست بکره ایمه چون لناو مالی خومان آواز و شروع درگیری بید این دستی صروحه دوسی بین نگو حقا او که شه لناو خوش شروع بید او همو کسانه که بر خوی او کارانه و کمویان چلاکانی سیاسی مدنی مفیم رو هیواداریم اعتقد بکنو او انتظاری جهوی لدولتی اعتداء و دولتی تدبیر امی که بتوانه کرشه زندانیانی سیاسی مدنی مافین رو روزا معاقی که دخا کسن لزندانی سنا کاران ورمی و شارکانی کنن ناو ایرانا همانا اعتقد بکن و هر لسرطا امی جاو او منشوری مافین مطوبی که دولتی تدبیر امی دن روزانا بلابو و اماجه بوا کردی اک شردانی بیان چالاکی مدنی مافی همو احزاب ابید بفارزید ابید او مافیانه بید همو تک تک کسانی کنا بطوان ازادانه فعالیتی حزبی فعالیتی مدنی فعالیتی سیاسی در چوارچوه قانون بکن قلب هو یو ایما و کورکوانی مافی مرو بی کردستان او بیان نامانه در خصو انتظاریش اویا که دولتی تدبیر امید بطوان انتظاری ایما و کورکوانی مدنی مافی مرو و همو کسانی که بله زور سپاس بو برستان برز اجلالی قوامی روزنامه‌نوس و چالاکی مافی مرو.